کاتم باش ئاوڕێیان وەکو زانن ئێمە لە کەناڵەکەمان کەمترین باسی ماینینگەکەین واتە زۆر زۆر کەم باسی کۆکردنەوەی دراوەکەین لە ڕێگەی ماین ئەوش لەبەر هەندێک کۆکار هۆکارێکیانەوەی کە ڕێژەکەی زۆر زۆر کەمە یعنی هەر دراوکە تو بتەوێت لەڕێی ئەپلیکەیشنەوە ماینینگ بکەیت ڕێژەکەی زۆر زۆر کەمە یعنی بینی کە ساڵێک خەریکی بوویت بەڵام کە لیست دەکرێت هەموو پارەکەت بایی کەمتریشە لە سەد دۆلار زۆر بێیانناوە دووەمیان کۆمەڵێک ڕیسکیان هەیە هەندێکیان ڕاستمی نین یعنی هەر دراوێک تۆ بڵاو بکرێتەوە یەکسەر تۆ سی جۆینی بکەیت ئەوە شێوازێکی سەلامەت نییە بۆ مانەوە لە بازاری کریپتۆ کە ببینە مۆبایلەکەت کۆمەڵێک ئەپلیکیشن تێدایە یعنی بڕە پارەی تێدایە هەندێک شتی شەخسی خۆی تێدایە یعنی تۆ نابێ ئەو ڕیسکە بکەی هەر شتێک بڵاوکراوی یەکسەر چی دایبەزێنی و جۆینی بکەیت خاڵێکی دیکەیانەوەیە بینی کە هەر دراوێک یان هەر فۆرمێکە دروست دەکرێت وا دابنێن ئێستا باسی هەمستەر کۆمباتەکەین هەموو مۆبایلەکان بڕۆ ناو ئەپ ستۆر ئەگەر محاولە بکەی کە ئەپەکە دابەزێنی بینی یەک دنیا ئەپی بەناوەوە دروست دەکەن یان ئەگەر بچیە مارکێت کەپ بەس بنووسی هەمستەر ببینەوە لە سایتی کۆین مارکێت کەپ بەسە نووسین بزانت چەند دانە هەیێنێ یەک کۆمەڵە دراوی دیکە بەناو دروستەکان ئەگەر بچیە ناو پلاتفۆرمێکی دیکە ئەو پلاتفۆرمانی تایبەتن بە میم کۆینەکان یعنی بەس بنووسە هەمستەر جا بینی یەک دنیا دراوی دیکەی بەناو دروستەکەن دە بەو شێوە یانی ئەوانە کۆمەڵەکە ڕیسکن دە بۆ ئێمە کەم باسی بوت و ماینینگ و ئێدرۆپەکانەکەین وەڵاو جار ویستم باسی هەمستەر کۆمباکت بکەم کە وە سایتە ڕەسمەکەیانە ئەویش لەبەر چەند هۆکارێک هۆکارێکیان ئەوەیە کە ئەگەر دیقەتی تەلگرامەکەیان بدەیت کەمیونیتیەکەی واتە ژمارەی بەکارهێنەرانیان ژمارەی ئەوانەی کە متابیعینیانە زۆر زۆر خەیاڵ یانی 35 ملیۆن و 800 بەهەمان شێوە تۆڕەکەیان لە ئێکس بەهەمان شێوە ژمارەی چەند ملیۆنێکی هەیە ئەوە هۆکارێک هۆکارێکی دیکەیان ڕێژەی ماینکردن واتە کۆکردنەوەی ئەو کۆینە زۆر زۆرە دووەمیان ئەو بریتیە لە گەیم کە بەهۆی ئەو گەیمەوەی کە سەپۆرتیەکە ئیدی شتێکی باشە دا بە حوکمی ئەو کۆمەڵە خاڵانەی کە وتم پێشنیارکەم کە بەکاری بێنن ئەگەر بێت و لە کەناڵی تیلیگرامەکەشمان وتم پێشتریش کەناڵی تیلیگرامەکەمانەوە بەو شێوەیە ئینفۆ ئارت تو هەموو بەیەکەوە ئەنووسی لینکەکەشیە لە کەناڵی یوتیوبەکەمانە دەتوانن بێنە ناو کەناڵی تیلیگرامەکەمان لەوێ لینکەکەم داناوە ببینە هەرەوە ڕوودامنا نووسی ماوە لینکەکەیە بەو لینکەکەیەوە کە بەو لینکەکەیەوە ئێستا دێین لە مۆبایل پێتان ڵێم کە چۆن داخلی یعنی هەر کە لینکەکەت کردەوە کۆمەڵێک ستێپ هەیە واتە کۆمەڵێک خاڵەیەک لە دوایەک پەیداڕۆی و زۆر بە ئاسانی ئەکرێتەوە کە کرایەوە بوتەکە کارا بوو ئێستا من دێم پێتان ڵێم کە شێوازی بەکارهێنانی بوتەکە چۆنە یعنی کە لینکەکەت کردەوە دوایی کۆمەڵێک خاڵنیەک لە دوایەک پەیداڕۆی و هەر ئەوەندە دواتر ببینە ئاوا لەناو تیلیگرامەکە زیادە بێ کە لەناو تیلیگرامەکە زیاد بۆم ڕۆژەکە چوویە ناو ئەو بە شێوە ببینە لە خوارە و لێرە پلەی هەیە کاتە تۆ دەی لێرە کە پلەیت کرد ئاوا تۆزەکە وەستی بەو شێوە ئاوا دێتە ناو ئەپەکە لێرە شێوازی کۆکردنەوەی کۆمەڵێک شوێنەیەک لە دوایەک ئەوە ڕووکاریە لە سەرەتاوە بە دەست پێ بکەین لێرەیان ئەبێ کۆنێکتی کەی بە ئێکسچێنجێک وەکو بین کۆنێکتم کردووە بە بایبت کۆمەڵێک ئێکسچێنجی ڕیس کردووە بە کەیف خۆت کامت پێ باش بوو ئەتوانی کۆنێکتیەوەی بکەیت دواتر ئۆکێکسی تێدا بایننس تێدا کوکۆین تێدا بایبت تێدا دواتر ببینن ئەوەی من بۆ هەر پەنجە لێدانێک چوار دانە توانی کۆ بکەیەوە ئەوشیان چۆن ئەو ڕێژەیە ڕێژەی چوار دانە و دوو دانە و شەش دانە وانە بە جوێرەی ئەکتیڤکردنی بەشەکان ئێرە گۆڕێ لێڤڵەکەی ببینە یەک ملیۆنە تا یەک ملیۆنی توانی بۆ هەر سەعاتێک ببینە 589 کۆینم ئەداتێ ئێستا ئەگەر دیقەت لێرە بدەن ینی ئەوە ڕێژەکەیە ڕێژەی 2500 قفڵیەکە ئەگەر ئاوە نەیکەیەوە بەڵام من ئێستا ببینە بە 450 ئاوە تاپیەکەم واتە لە شاشادەم ئەو ڕێژەی 2500 ئەخەمە سەر ئەو ڕێژەیە کە کۆی گشتیە بەو شێوەیە جاکە سفر بووە هەر سانیە و چوار چواردن بۆ زیادەکاتەوە تا ئەو ڕێژەی 2500 کۆتایی دێکە کۆتایی هات ئیلابێ ئاوا بێی کۆی بکەیەوە تا ماینینگ بکەیت بۆی مەجاری ئەوە هەبێ زیاترت بۆ داخل بکە ببینەوە هات سەر سفر دیقەتی ئەو ژمارەی بدەن چۆن زیادەکە ئەنی بەو شێوەیە ئەوە زیادەکە تا بێتە 2500 کە بۆ 2500 دووبارە ئەوەستێ ئیلابێ بێی بەو شێوەیە ماینینگ بکەیەوە دانەیەک دانەیەکی دیکە لێرە بەشی ماینمان هەیە ئەچین سەر بەشی ماین ببین لە بەشی ماین کۆمەڵێک بەشی دیکەمان هەیە کە ئیستیفادەی لێیەکەی ئەوەی کە وتم ڕۆژانە کە ببین لێرە دەیلی کۆمبۆ هەیە
داتي وهمروج شيش تأخيري يعني تا دروج لسديك جمع لكان دوقات وسيقات بيتو أو بشوي يعني كمالك بشي هيك توبتواني استفادة عن يعني ليبكي دواتن باش ايرن معنها الاخوار وبيونه او باش ايرن او انا تماشا او فيديو يا كي تاخيري ستا زارت داتي تماشا فيديو ديو ما كي تاخيري ستا زارت كتا داتي بلام تشونا كا تماشات كير شيك هي ليرا ودواي ساعاتي جي شيك كي كي باركت بو داخل بي ايران وكوت مو دايليا روجانا روجي كم بينصد روجي دوم هزار روجي سيم دوزار بينصد او بو زيادة كبابينة تا روجي ديما قل سريك وهموت بكيوا روجانا اوا اقات 5 مليون يعني دروج بتسسل لسريك دوات الليرة جوين تيليجرام هيا توان جوين تيليجرام يعني بكي 5000 كتا داتي اقر لا تويتر تايا بلاتفورمي اكس لبش فولي يعني بكي 5000 كتا داتي اقر اكسشينج اكوكو من بايبتن بيورا بتكردوا لبش 5000 كتا داتي بوشوية دوات الدين سر ايدروب ايدروب اكي هشتا بردسنية بوهم ويستن باسي كم يعني هشتا بردسنية لما ويش كم دا لوانه لا اکسچنج کلیز بکریت و دواتر ایدرو پکش بردست بیت و اوکاتی استفاده لیب کن زبویا حتا ایدرو پی بردست نبو و حتا بزالکه هر حالتی دیستیبروشن و حتا حالتی ماینین پیم باجو که وش دای بزنو ایشی لسر کن وکو تیشم زور آسانه یعنی تنها لیره لا کنال تیلیگرام کمان لجه ویدیو کش دانه مولینکا تنها آوا پنزی لیده آوا ورده ورده کمال خطوانه لیره یک لدوا یک پیدا رویو دواتر اوه که به تسر و پلاتفورما. یادر می استفاده لیب کنید.